بە پێی بەڵ گەناامەیە قاتار شەداری لە وڵاتانی عربی لە باکوری ئەفریقا کۆ کردووەەوە لە ڕێگەی توورکییاەوەورێمی کوردستان و ڕوانی عراقی کردوون بە پێی بەڵ گەامەیەکی بادێستانی قەتەر لە شاریدا رابلوسسی پایتەختی لیبیا کامێشەکەی بە ساڵی 2020 گەڕێتەوە نیف ف عبدول لا ێمادی کار بەڕێکردری باڵێستانی قەر سەرپشتی گواستنەوەی چکداری وڵاتانی عربی باکووری ئەفریقای کردووە بۆە ناو گرروپە چەکدارەکانی عراق. بەڵ گەامەکە لەلایەن باڵێستانی قەتەرەوە لە تەاببلوس ئارای بە ڕێوبەری کاروباری عربی لا وەزارەتی دەروی قەتەر کراوە و تێدا باس لە وەکراوە باڵێسخانەکە سەرپەروشی گواستنەوەی نزدیک چەداری لیبیەکە بۆ عراق کە لە سربازگەکانی زنندتان و بندغای و زاوی و مەسراتە ڕەنیا تەوا کردووە وەک لە بەڵگەامەکەداووە باڵستانی قەتطر دەوێ و چکدارانە بەسێ کاروانلام بەدنەرەکانی لیبیاگوازێتەوە بۆ تورکیا و لەوێشەوە بۆ رێمی کوردستان و لەێشەوە بۆ عێراق ئەم بەڵ گەامەیە لایەن فەرماندەی سوڵی لیبیا بڵاوکرەوە و بەپی قسەی خۆیان ئەم بەڵگەاممەیە دایسللمێنێکە قەتارارتی وەگلاوە لە پاڵ پشتیکردنی گرروپەتی لۆسیەکان.